والله ورزان سبارز با دو کوتنی موچا و سیستمی پاشا کود ما مصانی خندنی کردی لشاری کرکو خوب پیشاندانی کن انجام دا با ورگرسینی زنی ریزتر لسر انجام دانی او خوب پیشاندانه دشملای پیام نری کنن لشاری کرکو سوران عبدالکریم سوران سلاود لبیتو امکاتت باش پیامی ما مصانی شاری کرکو چی بو سبارد باوی که دوان کردو موچا کانی هم پشتو سر حکومتی بغدا ایولا بینرانی که لینش دیاره لا كاجمير دي امر و دستي مامو سياني ناراضي هاوشان نقل جماني كي بتشاو لا مامو سياني سرب حكومتي اليمي كردستان كوا مشاكاني ان سرب حكومتي اليمي كردستان قرد نوينشي ناراضيا لا شقامي شو رجال فان جاي كرتبوط انجام دا ديار اوان برش مكاني ان لجير ناوي نابوش كان دني شكوي مامو ساو كواني مشاكان من برش مكاني ان بارس كردوتوا و داوای مافەکانی خۆیان دەکەن دیارە ڕێخستنی گردنەوەکی ئەمڕۆی مامۆستایان لە چوارچێوەی ئەو ناڕەزایەتیانەیە کە ماوەیەکە مامۆستایانی پارێزگای کەرکووکیشی گرتوتە بەو پێی زیاتر لە 8500 مامۆستا و سەرمان بەسەر حکومەتی کوردستانن و ئەوان دەیان هەزار خێزانیان لەسەرە و پێشێکی زۆری بۆ ژیانی ڕۆژانەی و بژێوی ژیانی ڕۆژانی ئەوان پرس کردووە و ئەوان دیارە پێشتر پرۆژەکیان پێشکەش بەنجومەنی پارێزگا کردبوو تێیدا داوای دیاریکردنی بڕاپارەیەکیان کرد لە بودجەی پترۆل دۆلار ئەوان حکوماتێکی سەرەتایی خۆیانی دەبینن دیارە ئەوان داوای مافێکی خۆیان ئەکەن بۆ پێیکی ئاستا بەشێکی زۆر لە نەوتی هەرێمی پارێزگای کەرکووک لە ڕێگای گۆڕەکانی هەرێمی کوردستانەوە و لە ڕێگای وەزارەتی سامانە سروشتیەکانی هەرێمی کوردستانەوە ئەفرۆشرێت بەڵام داهاتەکەی نا دیارە ئەوان ئەڵێن ئەگەر حکومەتی هەرێمی کوردستان بەدەنگی داواکەی ئێمە نایە ئیدارەی کەرکووک دەتوانێت لە ڕێگای دیاریکردنی بڕێک پارە لە بودجەی پترۆل دۆلار هاوکاریمان بکا و یارمەتیمان بدا لەم زروف و دۆخەیە و ئەوان پەنجەی تۆمەت یەکەم جار بۆ حکومەتی هەرێمی کوردستان درێژەکەن بۆ پێی ئەوان باوکی میلەتی ئەوانن و ئەوان بودجه و موسی اوان دابینه کن و بسیاره تکا اکویتا سر حکومت یعنی کردستان به درجه یک و به درجه دو اداره کرکوک گره اداره کرکوکش با پی پی ویز بدم در خوازیکانی اوانو نهاتون و انجوانی پرنگه کرکوک هستی را بردو پروژکی خست دنگدانه و بکوی دنگ پروژکی پسند کرد دیاره اوان لیستا در جخت کن و لسر اوی که پیویست اداره کرکوک پلب کرد و پلل حکومت یعنی کردستان کرد با نردنی بڕۆپاری مانگانەی دە ملیۆن دۆلار بۆ پارێزگای کەرکووک تا لەوێ و جارێکی تر بڕۆپارەیەک بۆ مامۆستایانی کەرکووک دیاری بکرێت ئەوان باس لەوا ئەکەن ئێمە ئێستا مەعاناتێکی زۆرمان هەیە و دەیان منداڵ ئێستا لە خوێندن دابڕاون و دەیان مامۆستا ئێستا ئیجازەی دوو ساڵیان کردووە بۆ ئەوەی پەنابن بۆ بژێوی ژیانێن و ئیشێکی تر و کارێکی تر بدۆزنەوە ئەوان ناڕەزایەتەکانیان درێژا کێشێ و وەک دەستی مامۆستانی ناڕازی کۆبنەوەی گەوریان هەیە و بڕیار لەسەر خۆپیشاندانی دیکەش دەدەن بەڵێ زۆر سوپاس بۆ پەیامنەری کێنن سۆران عەبدولکەریم کە لە شاری کەرکووکەوە لەگەڵمان